جارەکە دن دەستەی ئەڕکبەریە سووری ئەرێکردنە خۆ بۆ بەشداربوونە دانوستاندنێن جنێفێ دەدە دیارکردن. پشتی گۆ ئیرۆپ فەرمی راگەهاند گۆ ئەو ئامادەنە داگۆ بەشداری جنێفێ ببن لێ ئەو یەک بەمەرجا گۆ ئاستا ڤەگۆهستنا سیاسی دپێشیە لیستەیە دانوستاندنان دەبە لەسەر ماسەیێ. ژ ئالیە خۆ ڤە ڕێژیما ئەسەد تانەها تەهەلوەست دەرباری بەشداربوون و نەبەشداربوونێ ڕانەگەهاندیە. ئاستا دوویەم ژ دانوستاندنێن جنێفێ دیسا ڤەتگەرە ڕۆژەڤێ. جڤین لە گۆری دیمستۆرا گەرەکە ڕۆژا پێنجەمێ دەهێڤێ مەهێ لە دار بکەڤن. پێرە تانەها نەزەلالبوونێك هەیە لەسەر ئالیێن دێدە دانوستاندنان دە بەشدار ببن. وەزیرێ دەرڤەیێ رووسی سێرگی لاڤرۆڤ دڕیا هەفپەیڤینەکە تەلەفۆنیدا ژ وەزیرێ دەرڤەیێ ئەمەریکیرە جۆن کێری گوت گوتڤە هەموو ئالیێن سووری بەشداری جنێفێ ببن بەتایبەت کورد و خۆستەکا رووسی ژ خۆ دەستەیە ڕکبەریێ رەت دکە و قەبوول ناکە چمکی کوردێن گۆ مۆسکۆ دخوازە لە گۆری ڕکبەریێ ئەون پەیەدێ و ئەنجومەنە سووریا دەموکراتیک. ژبلێ گۆ دەستەیە ڕکبەریێ شاندەیە نەتەوین یەکبووی بۆ سووریە ستیڤان دیمستۆرا بە فشار و گەفان لەسەر ڕکبەریێ بۆ فەرسکردنە هەن ناڤێن ناین قەبولکردن تەواوبار دکە. لە هێلەکە دن و دووری جنێفێ نێزیکبوونە کە ژنێف شکێڤە دە ناڤبەرە تورکی و ئیرانی دە پەیدا دبێ. ئەو یەک پشتی سەرەدانە سەرۆک وەزیرێ تورکیا ئەحمەد داودۆغڵو بۆ ئیرانێ و لە وەر هەن ڕێکەفتنێن ئابووری ئێمزەکردن. هەروەها مژارە سووریێ و سیستەما فەدراڵیێ ژی گەنگەشەکردن. ئەو مژارە گۆ جهێ مەترسیەیە لە با تورکیێ و ئیرانی ژی ژ ئالیە خۆدا ڤێ سیستەمێ رەت دکە. دەما گۆ ڕۆحانی گوت گۆ تێکلیلی دە ناڤبەرە تەهران و مۆسکۆدا قوت نەبوونە لە ئەو نایە واتەیە گۆ تەهران هەر خۆستەك و پرۆژەیەکە رووسی دەربارێ کریزا سووریێ بپەژرینە. بەلێ، هاتە تەکەسکردن گۆ دۆسەیە سووری و مژارە داویە فەدراڵیێ هشت گۆ دژمنێن دۆه ئیرۆ لەسەر ماسەیە بەرژەوەندیێن خۆ هەروەها لەسەر ماسەیە دژاتیە مافێ گەلێ کورد لە سووریێ ڕێکەفتنان ئێمزە بکەن.